کەسی دوایی کەسایەتیەکی نیشتمان پەرور لە شاری شنۆ. ڕۆژی پێنجشەممە یەکی پوشپەڕی ساڵی 1402 هەتاوی کاک مەلا ساڵح خزری کەسایەتی نیشتمان پەرور و خۆشناو برای شەهیدێکی ڕێگەی ڕزگاری کوردستان بە ناوی شەهید کاک مەلا محەممەد ئەمین خزری بەهۆی نەخۆشیوە لە شاری شنۆ ماڵاوایی لە ژیان کرد. ناوراو کەسێکی نیشتمان پەرور و خۆشناو و جێمەتمانەی خەڵکی شاری شنۆ و ناوچەکانی دەوروبەری بوو. هەروەها لەبەر ئەوەی کە لە شنۆ کارمەندی نەخۆشخانە بوو، هەر کات خەڵکی نیشتمان پەرور پێویستیان بە دەرمان و هەر پێویستیەکی دیکە هەبا یارمەتی دەدان و تەنانەت کاتی خۆی بە جوێرەی پێویست یارمەتی پێشمەرگە بریندارەکانیشی داوە. حیزبی دیموکراتی کوردستانی ئێران بە بۆنەی کۆچی دوایی کاک مەلا ساڵح پرسە و سەرخۆشی خۆی ئاراستەی بنەماڵە و کەسوکاری ناوراو دەکات و خۆی بە هەموو خەمیان دەزانێت.